سلطان لبی و ئێوارەتان باش. کەمێک پێشێسە هاوڵاتیەک بە ناوی محەممەد لە دوای ئەوەی کە ماوەی 4 ڕۆژە لە ماڵەکەی خۆی داگیانی دەزاوە هێنانێتە پزیشکی دادی سلێمانی. لێسا ئەمە لە بەردەم پزیشکی دادین بە پی زانیاریەکان کەسەکە ناوی محەممەد بووە و تەمەنی لە نێوان 50 و 55 ساڵدا بۆ دانیشتووی گەڕەکی زەرکەتەی شاری سلێمانی بووە. دوای ئەوەی کە دراوسەکانی هەست بە بۆنێک دەکەن لە ماڵەکەیدا کەم هاوڵاتیە وەکۆی کە باسکراو شایەت حاڵەکان لەوێ بوون پیشەی بۆ یاخچێتی بووە. دوای ئەوەی کە هەست بە بۆنێکی ناخۆش دەکەن لە ماڵەکەیە هێزەمنیەکان و پۆلیسی ئاگادار دەکەن. دوای کە پۆلیس وێتە ماڵەکەی تەرمێکیان دۆزیوەتەوە، تەرمی محەممەدیان دۆزیوەتەوە کە دوای بە پێی پشکنینە سەرەتاییەکان دەرکەوتەوە کە ماوەی 4 ڕۆژە ئەم هاوڵاتیە گیانی لەدەزاو و ئێستا هێنانێتە پزیشکی دادی شاری سلێمانی. پێی زانیاری کە من دەستم خست لێرەوە وا دیارە کە سوکارەکەی دانیشتووی قەزای کەلارن و لێسەدا بەڕێگەون بۆی بێنە پزیشکی دادی شاری سلێمانی بۆی کە تەرمی محەممەد وەربگرنەوە کە هاوڵاتیەکی دانیشتووی گەڕەکی زەرگەتەی شاری سلێمانی بۆ وەربپی ئەوەی کە چەند شایەت حاڵێک لەبارەی ڕووداوەکە قسەیان کردووە کە ئەم هاوڵاتی ماوەی ساڵێکە بە تەنیا ژیاوە لێ واتە هاوسەری لەگەڵدا نەماوە. پێشتر هاوسەری بووە لە هەمان خانوودا بوو، بەڵام ماوەی ساڵێکە هاوسەرەکەی لەگەڵدا نەماوە. دوای ئەوەی کە ئەوکو ئاماژەشم پێدا، دوای ئەوەی کە هەستیان بە بۆنێکی ناخۆش کردووە لە ماڵەکەیدا پۆلیسیان ئاگادار کردووەوە. پۆلیسیش کە کاتی گەیشتنی بە ماڵەکەیان محەممەدیان بە مردووی دۆزیوەتەوە بە پێی پشکنینە سەرەتاییەکان دەرکەوتووە کە ماوەی 4 ڕۆژە گیانی لەدەزاوە. من پەیوەندیم کرد بە وتەبێژی پۆلیسی سلێمانی بۆرگکردنی زانیاری زیاتر وهەروەها بەڕوبەری سنتەری فریاگوزاری سلێمانی، بەڵام وەڵامیان نەدایە و نەماتوانی زانیاری زیاتر بەدەستخێنەوەی کە هەیە تا ئێستا ئەوە دەزاندرێت کەم هاوڵاتیە تەمەنی لە نێوان 50 و 55 ساڵ بووە. لێسادا تەرمەکەی لە پزیشکی دادی شاری سلێمانی و کە سوکارەکەشی لە قەزای کەلارەوە بەڕێوەن بۆی کە وا برارە پاش کەمێکی دیکە بێنە بەردەم پزیشکی داد و تەرمی هاوڵاتیەکە وەربگرنەوە. تا ئێستا ئەوەی کە من لێرە پرسیم لە پزیشکی دادم پرسی، تا ئێستا پشکنینی بۆ نەکرابووی ئەوی کە تەرمەکە بۆنی کردو لە ڕووی پزیشکیشەوە پێشتر ئەوەی کە ڕوونکردنەوە دراو پێویستم تەرمە لە ساتکەرەوەدا هەڵبگیرێت ئەوەی کە شیاو دەبێت بۆی کە لەلایەن پزیشکەکانەوە شیکاری وە بکەن و هۆکاری گیان لە دەستدانەکەی دیاری بکرێن و لە هەمان کاتیشدا لەلایەن تیمەکانی پۆلیسەوە بەپی زانیاریەکان پڕاوی لێکۆڵینەوە بە ڕووداوەکە کراوەتەوە. لێکۆڵینە لەبارەوە دەکرێت کە ئایا ئەم هاوڵاتیە بە چی گیانی لەدەستداوە.